خوشکم ئەو ڕێمانەی پێم گوتی ئەوا جێبەجێ دەکەی، باشە؟ ئینشەڵا باشتر دەبی، باشتر دەبی، باشە؟ ئینشەڵا. دەست خۆش دکتۆر، زۆر سوپاس. شوێنێ. بەڵێ. ئەوە دکتۆر چی وت؟ وەڵا دکتۆر وتی خواردنی زۆر چەوری بە تایبەتی جگەرە نەخوات. جا من خۆ بەخوا هەر حەزم لەو دوو شتەیە، ئەگەر ئەو دوو شتە نەبێ وەڵا من دەمرم. نا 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 ئەوانە بخۆیت دەمری، نەیخۆیت نامری. بڕوا بکە شێنێ ئێستا جغارەکی پێکەی بیهاوێ سەر لێوت. وەڵا تۆش واز لەو جگارە پیسە ناهێنیت و ناهێنی تاکو وازی لێ نێنی هەرەوە جێگاتە. دە وەعد بێ شێنێ ئەمنیش مادام ئەو شتانە ئەوەندە خراپن لە بۆ من وەعد بێ لەمەودوا نە چەوری بخۆم نە جغارەی بکێشم. ئەی دەستت خۆش بێ وەڵا هەم ئیستفادەی بۆ خۆت هەیە هەم لۆ ئێمەیش هەیە. ئەهۆ. ئەلۆ سەرچاوم سلێمان، وەڵا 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 بەتەبا بازاڕی ما هەندێک بار و مار هەیە دەی بەمارێ. وەڵا ناوەڵە نەمزانیە کەنجینێ ئەوڕۆ ئەدر ناوەڵە ئەدرۆ خەبەرێ نەدایتە من، ئەدە چی نەهاتیا؟ والله لۆ لە دەویان دایە. قسەی لە بە نەخۆشی قسەی پێ ناکرێ. دێم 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 دێم، وەڵا ئێستا ئەو بارێ بەجی دێم، ڕاست دێم. ناوەڵا دێم دێم، کورە عەزیز چاوی منە. دەی چاوەکەمی چاوەکەمی. شوێنێ. بەڵێ. ئەرێ وەکوە لۆ کەس دیار نییە، دۆستەک، برادەرەک، جیرانەک، ئەو هەموو برادەرانە باشە نەیانزانیوە من لە خەستەخانەی کەتیمە؟ نەوەڵا کەس نەیزانیوە، باوە خزمانەی تۆش هەر نەزانن لێرەی، هەموویان جگەرە کێشن، دێنە ئێرە هەمووی پڕی دووکەڵ ئەکەن تۆش فێر دەکەنەوە. نا نا شوێنێ وا نییە، ئەوانە پیاوی ڕۆژی تەنگانەن، بەخوا برادەری وای تێدایە بەس ببینم چارەبمەوە یەکسەر. ئەوە چیە کاکە؟ ئەوە چیە؟ چیە کاکە؟ ئەوە چیە لە دەستم؟ ئەوە جغاری ئەڵمانیە. دەزانم جغارە، لە چەندە ڕاهاتی؟ وەڵا ئەمن بەتەمای بازارم، تەلەفۆنیان کرد وتیان عەزیز نەخۆشە، بڕوا بکە من بەخۆم نەوەستام ڕاست هاتمە یەکمانە. ئێ کو ئیزنت تیان دا لە دەرکەی؟ وەڵا بە دەرکەی دا هاتمە ژۆرێ، لۆ کاک خۆزەلام نەکوشتیە، لۆ ئیزن نادەن کاکە؟ مامە نابی بە جگارە بێ ژۆرێ. لۆ؟ نابی لە خەستەخانە جگارە بکێشی. ئێ لۆ ئیحتیادیە برام، لۆ خۆ نابی مامە، نابیت نابی. خراپە؟ خراپە مامە بینە. وەڵا لۆ؟ مامە چیە جگارە؟ کا عەزیز چیان دەدا؟ فندقی پێنج ئەستێرە نووسیە جێ گەرمە. سلام علیکم. ئەوە چیتی عەزیز؟ وەڵاهی نەخۆشە، نووستووە. ئەدی براژ لۆ خەبەرەکان نەدا من؟ خەویەکە تیا؟ لۆ دەرزیان لێداوە خەوتووە. دەرزیان لێدا؟ کاتم لەوە چیتیەوە؟ کا دەبینە؟ تواو چماوەیتی؟ بۆ لێ دەزانی؟ ناوەڵا لێ نازانم، بەس نووسینەکە قەلەم ئارقە پێ دەچی پڕی نەخۆش بی. براژن دەزانین چیا؟ ئەوە عەزیز بڕبڕەی پشتێ منە، بڕوا بکە هەندی خۆم خۆش دەوێ. ئەوجا ئەمن دە دەقەشکە دەڕۆم و دێمەوە، دوایە دەبێ ئەتوو کو دەبێ ژن لە قاوشی پیاوەم بی، ئەم بۆ خۆم لەکن دەم ئەوشۆ. باشە 10 دەقەشکە دێمەوە دا. قوربانی عەزیز، کورە عەزۆکە ئەو عەزیزە نییە بە مندالی لە کەلانی مەرەقی کە هەر کەلای دەدزی، ڕۆژی کەلای قودام ئەوای دەکردی. وەڵا منیش ئەوە جێک دەمارەکەی ئەلێکوانە براژن، دەمارە ناعیبە، دەمارەک ئەلێکوانێ دەمارەکەم داگرت، ڕاست کەلا ترپەی هات دەرچوو، کەلاکە دەست کەلاش بوو براژن. ئەتۆ ئێستا دیمەوە باشە؟ ئەو قوربانی عەزیزی بوو. عەزیز عەزیز. سلام علیکم. باشی براژن لەسەر مەوعیدی خۆم هاتمەوە دوو دەقە تاخیر. ئەوجا براژن ئەتوو بڕۆ لۆمەی بەجی بێلە دە بڕۆ دەی ئەو شۆکە بە خۆم لە دیاری دەبم. خواتا دێمەوە ئاگات لێ بێ. ئەوجا لەسەر سەری خۆمی دادەنێم بڕوا بکە لە توم زیاتر ئاگا لێ دەبی. دە بڕۆ دەی دە بڕۆ دەی دەی خوا لەگەری سەر سەرێ بم سەر سەرێ بم. جبرێ چ عەزیز. دەخۆ کار خۆ عەزیز بکە بای خودی. دەکەم بە قوربان دەم جارت. عەزیز لە سبەین چت خواردیە؟ کورە هیچم نەخواردیە کورە هەناوم بەتاڵە کورە واللە ئەتوو نەهاتبای هەر یەکجاری ئەمن دەمردم. عەزیز توش هەر عەزیز شۆ کەباب. ئەتۆ لە سپێنەوە لە چێن دەری؟ ئەوکەم لە ڕۆستەمی نەرەفشو. ئەوەی پێکەوە دەچوین بەخوا کەبابەکی مەردانەی هەیە. ئەرێ بەخوا ئەتۆ ڕۆستەمی وەی گوت ڕۆستەم گوتی. گوت نا والله ڕۆستەم گوتی کورە کو گوتی بەعەقی ئەو قە گوتی والله نەمزان کورە گوت ئەری کو. گوتم گوتم کەبابەکە لە لۆ خۆشیە بڕۆ چەوریمان لۆ زیاد کە. ئەی دەستەکانت خۆش بێ. ئەتە برێم تەبیعەتی من کوا سبەینان سەر پێشی دەخۆم نێروانان کەبابی دەخۆم هێواران زبدەی دەخۆم. ئەجا یاخوا نۆشی جانە بێ ئەوە خواردنی پیاوانە ئەرێ کاکە ئەوە خواردنی پیاوانە بەقوربان دەم جادر. ئەوجا هەتا دەنوم ئەو لە خۆم خەریکی ئەو نێرگەلەی دەبوو برێ ئەو ڕۆژی چم کرد هەستام نێرگەلێکی سروشتیم دروست کرد سەرکە پیوازێکم هینا ئەلێ کوانم دانا ئەو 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 شتەمان نەمابوو ئەو شتە هەستام ڕەژۆکی سینی هەیە ڕەژی سینی ڕەژی سینیم لەسەر دانا بڕوا کە قوم لێدا دووکەل بەری ئاسمانی گرتبوو لە کاتی لە پاشێ سەر ئەوەی نە. بەخوا تۆ خەبیری دەزانی چی. وەڵا دیتم ئیسعاف هات. ئیسعاف. ها گوتی گوتی وەڵا مارا گرتێ فەرموو کورە گوتم کاکە ئەوە نێرگەلەیە ئەوە. وەڵا یەک کەس کە هاتم گوتیان بۆ پیواز دێ کاکە تۆری پیوازی بە چەندە کە گوتم بابە ئەوە نێرگەلەیەوە وەڵا کە کردمان مەدانی خۆمان وڕا بەو نا تۆ دیت ساقمان بڕوا بکەن یا ئەوە نیە ئەوەی دەخۆی دەمار بە دەمار دەگەڕێ ئەو دە نێرگەلە چ دەرێ باشە دەرێ وەچی قومە لێ نەدا نێرگەلە تەبیعاتەشی هەیە گلەی دەکا دەرێ دەمار کەمە خین وە دەرێ خین خین تەوزیعات دەکا دەرێ دەمار کەمە دەرێ دەمار بابێ دەرێ دەمار بابێ. باشە دەبێ خراپ نەبێ ئەوە ئەوەی تێکەڵ کەین. دەرمانە دەرمانە واز لەو شیشی قمری خۆکانە بی. بە دەکەم. ئێستا بەدەستە من بی بەدەستە من بی ئەوەی دەکەمە نێرگەلە ئەوەی دەکەمە سەرگا کوردیەکی دی کوان دێخم کوردی کوردی دەرمانە کوردیەکی دی لێخم کونەچێ لێ کوان دەکەم ئەوەی دی لێخم قومی لی دەم بەشی 12 ڕۆژم دەکەم. عەزیز عەزیز ئەو دوسێ قومەژێدا ئەو پالۆش مە ئەو پالۆش تەواو کە بڕوا بکە وەک جیزت لێ دی ئەو دەسمە کە دکتۆری دەرم دکتۆر زاوامان باش بوو زاوا کورە بۆ دەزانی زاوایە ئادی دەرێ تازە ژنینە قوربان وەڵڵاهی عەزیز خەریکە ڕەنگ و بۆ دوات دێتەوە. کار لە باشەیە کورە هەر وەک گویزی ساغم لێ هاتەوە. سلام هاتم مشکلە دەکەن ئەوەش ئەوەش. هاتم براژن ئی کوانە دانیشتبوو بوو. ئەوجا باوەڕم پێ بکە کە ئاوڕم دەدایەوە ئەوەندە لێرەوە بە حەزینی هەر ئەوەندەی کە دەردم دەدایەوە. هاتم گوتم براژن چی و دەیلە گازی دانیشتی هەستە هەستە وەڵا خۆم لێ توڕە کرد یان ڕووک ترسا. کورە بەخوا جادر جان ئەوەم ئەوە ئەوە. بخۆ بخۆ دەرمانە. دەخۆم دەخۆم جادر جان دەخۆم بەخوای قەت ئەوها مەڕێک ناکەوێتەوە جادر. پیواز دەکە پیواز دەکە. تێرەکەم. پیواز دەکە. هەر دار و بەردی تێرەکەم. بڕوا کە ئێستا من نەخۆش بامایە ئەو سێ شیشەم نەدەنا شەشم دەینا. دەمگۆ بابێ دەمگۆ بابێ ئەوە ڕۆژ نا وەڵا برێ بەم نوکتە کردەوە جێمەوە ڕۆژی نەخۆش بوو ئەو ئیسماعیلە هاتە سەرم تەمەشایەکی منی کرد گۆتی قسەم پێ نەدەکرا هەناسەم نەدەهات گۆتی من گۆتی زادر کو کەبابت لۆ بینم ئەم سبحان اللە زمانەکە بۆوە زمانەکەم بۆوە گۆتم ئەوەچی ساغم کەبابت لۆ نەدەینا ئێتە دەزانێ پێم ناخورێ لۆی لۆم دەینی پێویست ناکە پیری لۆ بین وەچی من هەڵا لۆ دەینم. عەزیز. جا. دچێ قومالی لا. ئێ. وا دەستمە کن دکتۆری. ئێ. دەرێم دکتۆر نەخۆشەکەم ئاوە وا جیژی لێ هاتیە. ئەی بە قوربان دەم بەیەوە. ئەو دەبەمەوە کەرەمستانە دەکەین. نەما بە چایەکە دەخۆین. عەزیز ڕۆژی کەرەمستانە خۆ بری چ دەخۆین. لۆ کراوم دانا. ئەو گوشتی لەم لە دەستی بوو. گوشتەکەم هاشتنە ئا قەڵقە دەگەڕام. گوشتەکەم ناو کرای بەجی نێژ ناو دەستم مابوو. بڕوا بکە ئەو کەش وا دەگەڕێن نابینەوە. فێرم لێ کردن فێرم لێ کردن. عەزیز واز بکن باشە قومی لێ دە قومی لێ دە قومی لێ دە. لۆم گەرم کە تەرتیب. هێز قەمن نەبێ. خلاص نەکە عەزیز. بە قوربان دەم. جغارەشکەت دەمێ؟ عەزیز ئاوم لۆینە. بەڵێ. ئاوم لۆینە. دەمێ نەخنکان بە قوربان دەم. ئەجۆ بڕۆکە ئاوی زمزمی شدا. ئەو پاکەتەش دەکەم ناوشی دێم وەشی دێم وەشی دێم. شتی تۆ هەموو مبارەکە. فەرموو. چ دەوێ؟ فەرموو. وەڵا نازانم ئەتوو گوت فەرموو. کێ دەرکەی دا؟ وەڵا ئەمن. چت دەوێ؟ وەڵا ئەتوو شلۆن بوو؟ چت دەوێ ئێستا کاکە وەرە فەرموو بزان چت دەوێ وەرە ژوورێ. ئا ئا لەوە ئەمن لە دەرکەم دابوو. ئێ دە وەرە بزان چت دەوێ وەرە. ئێ دە وەرە. سلام علیکم. سلام سەرچاوم بەخێر بێی. سلام وەڵا ئەوە نەخۆشێکمان هەبوو وتمان بەڕێمان کەی. بە ناوی چ بوو؟ وەڵاهی بۆ خۆت ناوەکی خۆش دابنێ. ناوی چ بوو نەخۆشەکەتان؟ ناوی عەزیز بوو. عەزیز چ؟ وەڵا هەر عەزیز و عەزیز تۆ. ناوی سێقۆری چیە؟ سێقۆری؟ ئا. وەڵا عەزیز بەتەنی ئەرە عەزیز عەزیز عەزیز. عەزیز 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 کو دەبی؟ وەڵا باشتر بوو ئێستا؟ وەک چیزی لێ دکتۆر گۆرانی دەرێ. وەڵا. ئایبینم مان. ئەدی تەمبەڵتان لۆ کرد؟ نا وەڵا دکتۆر سۆتەکە لەو گۆرە فڕێ بێ. سۆچ چ؟ سۆتەکی جغارەی. تەمبەڵە دەرێ کتابی بیبەنەوە. ئا وەڵا وەڵا ئایبینە وتم شایشکێ وا چاکی تۆ. بچین؟ ئەرێ وەڵا. ساغ ساغ. چیەوە؟ عەزیزم. ئەوێ دەنێ. وەڵا نێرگەلەیە. کورە لۆ هەیداتیەوە؟ وەڵا ئەوە نووستیە. نووستیە؟ تێری خواردیە. حەزۆکە؟ دەبی هیچی هێشتبی؟ کورە چ دایتیەوە؟ وەڵا کەباب بە نێرگەلە. کورە کو؟ لۆ؟ کورە هەموو شتە شلێ مەنع کرا، چەوری، جغارە، گۆشت، نان، دەی بەس ئاوی بدەینێ. وەڵا. ئەدی کو؟ ئەدی سە چی لاتیە؟ کورە بابە وەڵا ئەو جەتەری دایە. وەڵا من؟ ئەرێ وەڵا. ئێ دە مادەم وایە هەر یەتر الفاتحە.